کۆمپانیای دەڤنچی سۆلیسیتەر. کۆمپانیای دەڤنچی سۆلیسیتەر کۆمپانیایەکی پارێزەریە لە وڵاتی بەریتانیا بە شێوەیەکی یاسایی کار دەکات و خاوەن ئەزموونێکی دوورودرێژ و سەرکەوتووە. بە هاوکاری و پشتیوانی چەند پارێزەرێکی لێهاتوو شارەزا و دڵسۆز خزمەت دەکات لە بواری ڤیزای جۆراوجۆر لەم بوارانەی خوارەوە. ڤیزای خێزانی سپاوس ڤیزا، ڤیزای گەشتیاری و سەردان، ڤیزای بزنس و ڤیزای کارکردن، هەروەها ڤیزای وەبەرهێنان، ڤیزای خوێندن بۆ خوێندنی باڵا وەکو ماجستەر و دکتۆرا، هەروەها جۆرەکانی تری خوێندن. کۆمپانیای دەڤنچی سۆلیسیتەر ئامادەیە بۆ وەرگرتنی کاروباری کۆچ و کۆچبەران و نوێنەرایەتی و پەنابەران لە بەریتانیا. هەموو هەنگاوەکانی دادگا هەتا دواقۆناغی کەیسی پەنابەریەکەتان ئامادەین بۆ داواکردنی ڕەگەزنامە و تازەکردنەوەی پاسپۆرت، ئامادەین بۆ گرێبەستی تیجاری و مولکداری خان و دوکان. بەڕێوەبەری گشتی کۆمپانیای دەڤنچی سۆلیسیتەر، پارێزەر و ڕاوێژکاری یاسایی نەجات محەممەد.